ئەگەس لە هەڕێهاتنەوە ئەمان کۆپێکی لێکچەری حوتە وەرم گرتووە. ئەم دوانێ ڕەشەکە نوێشمان پێینە. کۆڵەمێکی نوێ لێرەش جیاکەین. ئۆکەی ویدۆت میزەست هەمەش بات کی دیلێت. ئێستا ئەگەر کۆڵەمێکی نوێ زیاکەین وەرە ئێرە کلیک لە ڕاست ئینسێرت و ڕایت ناوی ئەلێن نیو سەلەری بە تۆ ئەڵێم هەموو کەسانی کە مەعاشیان لە 650 کەمترە زاید 50 دلاری کە واتە 50 دلار دو کەسانی کە مەعاشیان لەوەدە کەمترە تیش یەکەین یەکسانە یەکەی دەڵێ ئف باشە مەرج مەرجەکە لۆجیکەڵ تێستی هەیە واتە مەرجەکە ئەوەیە کە سەلەریەکەمان کە هەیە ئەو ڕەنجی سەلەریە ئەتوانی بەس ئەو خانە وەرگری مادەم لە هەمان تێی بڵا ئیشەکەین هیچ پێویست ناکە خۆت عازێت دەی بە ئەوەی کە داتاکان چۆن هەبێ چۆن چینچە سەر داتای داهاتوو چونکە خۆی ئۆتۆماتیکیش سەر داتای داهاتوو باشە بچووکتر بە لە چەند 550 ئەگەر وە چی بکە ئەو نرخی ئێرە زائد 50 کە ئەگەر وانە بوو وەتە ڤالوی کەمان هەبوو با نرخەکەی وەک خۆی بێ ئینتەر کە ئەبینی ئەو ڤالوێنەی کە مەرجەکە لە سەتەت بێبوو زائد 50 بوو هەموو داتاکانیشی بە یەکجار کرد ئێستا ئەگەر نیو داتایەکەکەین بە تۆ بڵێم هەموو کەسانی کە خەڵکی دهۆکن ئەو جا زائد 50 واتە کە خەڵکی دهۆک بێت زائد 50 کەشی کە دهۆک سەلەری دێچێک لێرە دووبارە یەکسانە بچی ئۆکەی لۆکیشنەکە باشە لۆکیشنەکەی بەس بنمەکە سەرەتا ئف ئف مەرجەکە لۆکیشن یەکسان بێ بچی سترینجێک ئەکەیتەوە چکە وشەکە سترینگە دهۆک ئەگەر وابوو نیو سەلەرێکەی پلاس 50 ئەگەر وانەبوو نیو سەلەرێکی وەک خۆی ئینتەرکە بەس ئەو نەفەرە خەڵکی دووەکە مەعاشەکەی بۆ بچەن هەوسەد بۆ هەروەها ئەم برادەری ئێرش خەڵکی دووەکە مەعاشەکەی بۆ بچەن 50 دلاری کەشی چوەتە سەر بەم شێوەیە واتە ئەف لۆکیشن یەکسان بوو وشە ئێرە نیو سەلەری پلاس ئەونە بەم شێوەیە مەعاشی ئەو کەسانە بوەرەگرتەوە کە خەڵکی دووەکە ئۆکەی ئەگەر بە تۆ بڵێم سەمیشنی مەعاشی ئەو کەسانە مبدزەوە کە خەڵکی سلێمانی واتە تەنها کۆی گشتی مەعاشی ئەو کەسانە دۆزەوە کە خەڵکی سلێمانی سەمی سەلەری سلێمانی باشە هەموو کەسانی کە خەڵکی سلێمانی مەعاشیان چەندێک دێن لێرە چی یەکەین زەردیکەین ئێرەش با نەخی کەشێر نووسین دێن چی بەکارێن شتێکە بەکارێن بێڵێن چی سەم ئف ئۆکەی سەم ئفەکەی چۆن ئیشەکات ڕێنجێکی پێدەین باشە ڕێنجەکە چییە لۆکیشنەکەیەتی چونکە ئێمە ئیشە سەر لۆکیشنەکەی یەکسان بێ بەچی بەچی بە وشەی سلێمانی ئەگەر یەکسان بوو بە سلێمانی دێن چیەکەین سەمێشنی نیو سەلەرێکی وەرەگین بەم شێوە ئینتەرێکە دەبینین تەنها کۆی ئەو کەسانەی بۆ هێناینەوە کە خەڵکی کوێن خەڵکی سلێمانی واتە هیچ شوێنێکی کێ بۆ نەهێناینەوە بەم شێوە ئیشەکات لێرە 550 کۆکەرەوە لەگەڵ 900 کۆکەرەوە ڕەنجەکە بۆ دەرچێت بەم شێوەیە ئەمە سەم لەگەڵ ئف باشە ئەگەر ئەڤەرێج ئفەکە دەین تەنها ئەڤەرێجی خەڵکی سلێمانی بدۆزنەوە ئێرە کۆپی کە لێرە پێستیکەوە ناوی ئەنێن چی ئەڤەرێج ئەڤەرێجی خەڵکی دهۆک بێ بە ئەمجارە ئەڤەرێج ئۆکەی واتە ئەڤەرێجی ئەو کەسانەی کە خەڵکی دهۆکن هەر یەکسانە لە جیاتی سەم ئەڤەرێج ئەڵێن ئەڤەرێج ئف باشە ئف دووبارە لۆکیشنەکە وەرەگینەوە مەرجەکەی چییە دهۆک بێت بەم شێوە لەناو دوو قەوسا ئەو شەی کە ئەتۆ یەکسان بێ لەناو دوو قەوسا ئەی نووسی باشە لەناو دوو قەوس
واتا او مرجعی هتا هر چیک بیده ناو دو قوسه نیسی تاو چی ورگی نیو سلاره که این اپره جا که ورگی تاو هشت سو بس پینش اوکی اگر با تو بله کاونتی کم کاونتی همو او کسانم بکا که سلاریان چنا گورتر لحشت سو پنجا کاونت باشا دین چی یکی این دوباره یک سانه count if count چی اکی؟ count new salary اکی مرجع که چیه؟ گورتر بیلچن 850 بمشه بیا اینوسین اوکی count اگرش لشتو اکی هر لم نوائی که هیچ مشکل یک منوائی اوکی count if سوری اوان پیویس نه که تنها چیو چی من هیر رنجو کراتی دیا که مانی پیو ده تنها دو نفر من هیر که معاشا که هنگ گوه تیلا 850 و اگر سیدی شکن لیره هر ویر شکه او من هیر 900 او من هیر 1050 بمشیو اگر بی که بچن بی که با 550 ابینی گجماره که زیاده که بچور کس بمشیو هم کامت افهم سم افهم ابری جف هم اروا شانشته کش من هی که افیل گلا با کاره بلا مکو گرینگ او زور زور گرینگ امیشانه پیب کی شکه ورده ورده ایم اچی ناو باشا سرشه کن که چون بتوانین ایشی زیادر با فانکشنانه کن و هر و حالی رو هولدین کشن پروژه تای دروس کن تاکو ویدیو دواتر خواتانه کن